دوو شت لای من زۆر گرنگن، کات و شوێن. عەیلەکەشم هەر وەکو خۆمن. هاوسەرەکەم حەزی لە ماڵێکی ئاوا گەورە و خۆش بوو. حەزیشمان نەکرد ماڵەکانمان لێ دوور بێت. هەرچەندە هەریەکە و تەبیعەتێکە، بەڵام ئەم شوێنە هەمووی ڕازی کردووە. کوڕە گەورەکەم ماڵەکانی لە مەکتەبە بەریتانیەکەی ئێرەن. مامۆستا ڕۆژانی کچیشم لە زانکۆ نێودەوڵەتەکەی ئێرە مامۆستایە. کچە جوانەکەشی مەعلووم یەکەمە لە خرسچێنی سەر سەوڵەکەی ئێرە. ئەحمەدم تازە ژنی هێناوە. هەدیەی من بۆیان شوقەیەکی عەجیبە هەر لێرە. باپیرە ئێمە بڕۆین؟ بوەسە کچم. کوڕەکەی تریشم ئەوە کوا ئاوەرە. هیوایەتی ڕیازەیە هەر لە جێمەکەی ئێرە. کچە بچووکەکەشم ئەڵڵا ئەڵڵا لە نازارەکەی باوکی ئەوەنەی تەبریک کردووە لە سوچوارەکەی ئێرە 12 سوارەی ناگاتێ. ڕەفاهیەت، جوانی، سروشتی پاک، هەرچی تۆ پێو خۆش بێ لێرە هەیە. ئەو شوێنەی هەموومانی کۆ کردوێتەوە و ئەوە بۆتان باس دەکەم بەرزایەکانی سلێمانییە.